سنتری یارمەتی مرۆیی لە لڤیڤ لە هەوڵێکی بێوچاندایە بۆ گەیاندنی پێداویستی و خۆراک و فریاگوزاری بۆ شارەکانی دیکەی ئۆکرانیا. تەلاری هونەری لڤیڤ لە ڕۆژئاوای ئۆکرانیا لە دوای هێرشە داگیرکارەکانی ڕووسیا بۆتە سنتەرێک بۆ یارمەتی مرۆییەکان. خۆبەخشەکان لە وڵاتان و ڕێکخراوە جیاوازەکانەوە کۆمەک وەردەگرن و باریان دەکەنە ناو بەرهەڵگرەکانەوە و دەینێرن بۆ شارەکانی دیکە. Our center sends humanitarian assistance to. ناو دەکەی ئێمە یارمەتی مرۆیی بۆ ئەو کەسانە دابین دەکات کە لە ڕۆژهەڵاتی ئۆکراینیا دەژین. لەو ناوچانەی کە شەڕی تێدایە. هەروەها یارمەتی مرۆییش دەنێرین بۆ سوپاکەمان کە دژی داگیرکاری ڕووسیا دەجەنگن. ئێمە یەکێکین لەو ناوەندانەی لە شاری لڤیڤ هاوکاری ئاوارەکانی ناوخۆ دەکەین کە هەڵاتون بەرەو لڤیڤ لە ترسی مۆشەک و بۆمبارانی ئاسمانی. ماریانا کۆلیبا سەرۆکی سنتەری مرۆیی لە لڤیڤ داوای لە کۆمەڵگەی نێودەوڵەتی کرد کە بەردەوام بن لە پشتگیریکردنی ئۆکرانیەکان. تکایە سزاکان مەوەستێن و زۆنی ئاسمانی لەسەر ئۆکرانیادا بخەن. ئێمە پێویستمان بە سزای قورستری سیاسی و ئابووری هەیە. تکایە دەست لە یارمەتیەکانمان هەڵمەگرن. یارمەتی مرۆییەکان ڕامەگرن چونکە خەڵک زیاتر و زیاتر لە ماڵەکانیان هەڵدێن و پێویستیان بە یارمەتیە. تکایە یارمەتیەکان مەوەستێنن. بە پێی راپۆرتەکانی نەتەوەیەگرتوەکان 6 ملیۆن و نیو هاوڵاتی ئۆکرانی لەو وڵاتە بە شەڕوێران بۆدا ئاوارە بوون و 4 ملیۆن و 300 هەزار هاوڵاتی دیکەش ئاوارەی وڵاتانی دراوسێ بوون.